کەسێک ژن و مێردێک لە یەک دەکا، ژن و مێردێک بۆ خۆیان دانیشتوون بە یەک شاد و شوکرن، ئەم لە میواندارییەکا لە شوێنێکا دەچێ و قسەیەک فڕێدا. ژنی وا هەیە بەسەزمانە، ڕۆشنبیر نییە، خوێندەوار نییە، لە دنیا بێ ئاگایە، هەموو قسەیەک بە دڵسۆزانە وەردەگرێ. بابە ژنەکە خۆی ڕازییە، ئەم دەڵێ، قەنەفەکانتان هەر کۆنەکانی جارانن؟ کوڕە خۆ خەڵک سێ چوار خانووی گۆڕی لە دوای ئەوە، کەی مۆدیلی ئەوە ماوە؟ ئەم ژنە دەبێتە ئاگر لە مێردەکەی. یان پێڵە ئاگات لێ بێ کوڕە وریا بە مێردەکەت بەخوا پارەی هەبوو ژنێکی تر دێنێ ئەم ژنە هیچ دڵی لە مێردەکەی پیس نییە ئا ئەوە دەبێتە کرمێک و دێت خۆرکەیەک لە دڵیا ئەم ژن و مێردە وردە وردە لە یەک دوور دەکەونەوە تا تەڵاق دەکەوێتە بەینیان دواتر منداڵەکان سەرگەردان دەبن ئا ئەم مناڵە جوانە بێ تاوانانە ئەگەر لە ئامێزی گەرمی دایک و باوکیاندا بوونایە قەت پیاوکوژ دەرنەدەچوون دز دەرنەدەچوون خراپەکار و تریاککێش دەرنەدەچوون بەڵام کە خێزان هەڵوەشا مناڵیش سەرگەردان بوو ئەم مناڵانە دایک نەماوە ئامێزیان بۆ بکاتەوە باوکیش لە باوەشی ئافرەتێکی ترا خەریکە، ئەمانە خەڵکانێکی خوانەناس و بەدڕەوشت دەیانقۆزنەوە. هەموو ئەم گوناهانە بەڕێزان یەک بە یەک کە ئەم منداڵە کردوویەتی، کە ئەم ئافرەتە کردوویەتی، کە ئەو پیاوە سەرگەردان بۆ خەفەتی خواردووە، لە ڕۆژی قیامەتا لە تای تەرازووی ئەو کەسەدا کە بە بوختان و بە فڕێدانی قسەیەک ئەم خێزانەی هەڵتەکان هەمووی بەشدارە تێیدا.